لە کاتی کۆشین و پژمین یان ئەگەر خزمەتی کەسیشی نەخۆشت کرد دەستەکانت بە ئاو و سابوون شۆ. ڕاگەیاندنی بەڕێوەبەراتی تەندروستی و خۆپاراستنی سلێمانی. بۆ ڕیکلامکردن لە ڕادیۆی سلێمانی پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنەوە 053 330 0077. شەو شەوگەرتان شاد بیسەرانی رادیۆ سلێمانی، رادیۆ مابەندی سلێمانی، ڕەمەزانتان مبارەک بێ، ڕۆژەکانتان قبول بێت. هیوادارم ئەم شەویش بتوانین لە بەرنامەی شەوچەی ڕەمەزانە لە خزمەتتان بین. ئەو بیسەرانی کە ڕاستەوخۆ لەسەر شەپۆلی FM 89.5 ئێستا بیسەرمانە سڵاویان لێبێت. ئەو بینەرانی لە پێیجی ڕێسمان ئێستامان بینن، کۆمنتەکانتان سەر چاوانمان هێشتا بەرنامە دەستی پێ نەکردەوە، دڵباران و گوڵبارانتان کردوین، ئێمە چاوتان مازەکەین، زۆر سوپاسانەکەین هاوکارمان بن لە شێرکردنی پەیجەکەمان. زۆرترین کەس حەزەکەین بینەری ئەم شەویم لایڤە بێ لە بەروی 2 میلیۆنی زۆر ئەزیز و خۆشەویستمان لایە، بەدل لە ژەنیارە بەتوانە و خۆشەویستە خۆنەویستەکان و هونەرمەندە خۆشەویستە دەست و پەنجە ڕەنگینانە
کاکە باوانی ژنیاری زەڕب یاخوا بەخێر بێ کاکەڵوێستی باڵەبان سەرچاوانم مامۆستا عادلی 250 زێڕین مامۆستا عادل حەسەن عادی کەمانچە منچای ماجەکەم زۆر سوپاسێکم کە هاوکاری مشەی بەرنامەکەیە ئەم شەو دوو میوانی ئەزیز زەبەر چووکی ستۆدیۆکە لەبەرەوەی ستۆدیۆکە ستۆدیۆکی بێناز و بێ ڕێکلام و بێبودجە و بێداهات و بێ هەموو شتێکارەوەمان پێکرێ بەداوای لێبردنەوە بەڵام هەوڵمانای مەدڵیەوە خۆش بکەین چکە بە درێژایی هەموو ساڵێگەمە بەرنامەی شەوچەی ڕەمەزانمان پێشکەش کردوون وەکو کۆمەڵی هونەری میلیەم ساڵیش لە ڕادیۆ جوانەکەی سلێمانی ڕادیۆی مەڵبەندی سلێمانی لە خزمەتان نابووین بۆ پێشکەشکردنی بەرنامەی شەوچەی ڕەمەزان ئەم شەو دوو هونەرمەندی ناودار لەگەڵمان میوانن لەبەر چووکی شوێنەکە لە دوای ناوبڕێک هونەرمەندی دووەم داخڵە بێت بەڵام هەل ناو ستۆدیۆ لەگەڵمانەیە هونەرمەندی دێرین و هونەرمەندی میلی خۆشەویست کاکە ساڵحی چایەچی یەخوا بەخێر بێت هونەرمەندی دووەمیش هونەرمەند جەزای کوڕی ئەحمەد شەماڵ هونەرمەندی ناوداری کورد هونەرمەندی میلی ڕەسەن ئەحمەد شەماڵ لێرە وەسڵای بۆ نێرم ڕۆحی شاد بێت ئەو هونەرمەندەی هەتا ژیا هونەرەکەی بەڕازگۆیی لە دەنگێکی ڕازگۆ لە گەرویکی ڕازگۆ گۆرانیەوت بە هەڵبەستەکانی خۆی کە لە ناخی خۆیەوە لەخڵا بەخێبێ کاک جەزاجان دوایش ئەوێتە ناو کادرەوە ئیبینین هەمومان بێکەوە شەوێکی خۆش بەڕێەکەین کاک حەمومین سپاسێکم لە ئێستەوە دیارە پەیجەکەمان بۆ شەیرەکات وم لایڤۆ سپاسێکم کاک حەمومی پێنجێنی پێجش لێر و ناوخوان و هەموو پەیجانی کاوکارمانن کاکە ڕێباز عومەر دوایی هەموو کۆمنتەکان بە هەندوەرەگەین کاگەکرم هەورامی ئەوانە هەمووی بینەری هەموو شێوێکی هونەرمەندان خۆیان زۆر خۆشە ئەو بەرهەمانی کە پێشکەشەکەی کەسانی هونەرمەند و ئەو کەسانی کە خوازیاری هونەرن گوێبیستی بن ئەوە بۆ من جێگەی شانازیە ئەو زۆربەی کە ئیبینم ئێستا لە لایڤەکەی هونەرمەند و هونەردۆسن کاک ساڵەجان من پێش هیچ پرسیارە ئەوە تەقلیدی بەرنامەکەی من بۆ شێوەیە لێت ناپرسم کەی ئەوە گۆرانی لە پێش ئاچینە لای گۆرانیەک بۆی خەڵک چاوەڕێی گۆرانیی خۆشمان لێکات دوا بەدوای ئەوە ئەچینە لای پرسیارەکان و من لە خزمەتی جەناب تابم و خۆم ناسم و دوای وەڵامی خۆشەویستانەوە لە خزمەتان فەرمو ئێمە ئێوە گوێبیستی گۆرانیەکی خۆش بە دەنگی کاک ساڵحی چاوشی ساڵکەی بەساڵە بابا پامورا من دوی ڕێگام و ڕێکەسێم دووەرە ڕێکەسێم دوورە چۆن پەیدا بووین لە شێواتی تۆ چۆن پەیدا بووی لە شێواتی تاکو بێمتەی کەمشن و کەماتی کەمشن و کاتیە کەمشن و کاتیە
عزیزەکەم ساڵانێ بوو چاوەڕوانی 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 ئەمیز نەبیستم و شەیاک لە تۆ پەشیمانی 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 جانم فرمێسکەکانی چاوانەکەم چاوانەکەم ئەدەم لە ڕێی چاوەڕوانی چاوەڕوانی کە دەزانم عاشق کوژم بێویژدانی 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 ئەروەی گەوراکش پابە پامورە ئەروەی گەوراکش پابە پامورە من دوی ڕێگام و ڕێکەشێم دووەرە ڕێکەشێم دوورە ڕێکەشێم دووەرە ڕێکەشێم دووەرە دەستمەدەن یاران لە دەردم دەستمەدەن یاران لە دەردم دەردی بێ دەرمانەدم دەستمەدەن یاران لە دەردم دەردی بێ دەستان خۆش بێ ژەنیارە بەتوانەکان خۆشەویستن دەستان خۆش بێ خۆدەم خۆشکار ساڵەجان زۆر خۆشحاڵ بووم ئەو گۆرانیە گەڕینەوە بیرۆری هونەرمەندی نەمەجە لاسایی دیارە بەدەنی و جەمالێ بووە مقدیمەکەش وەکو مامۆستا عادل زانن لە مقدیمەی گۆرانی معین وەرگیرەوە
دەستخۆشی لەکەم بۆ بیستەرانی کە ئێستا ڕاستەوخۆ لە رادیۆ گوێبیستمان ئەتوان هەچ پرسیارێکیان بێت لە هونەرمەندەکەیە پێشنیارەمەوە بەرنامەکەمان لە ڕێگەر ژمارە تەلەفۆنی کۆڕک و ئاسیا پەیوەندی بکەن ژمارەی تەلەفۆنی کۆڕک 0 140 16 16 یاخو لە ڕێگەی ژمارەی تەلەفۆنی مۆبایلی ئاسیا سێڵ 0 892 0909 0 خۆشەویستان کۆمنتێکی زۆر هاتووە من بەڕاستیە گەفریانەکەوتم داوای لێبوردنەکەم بەڵام هەر بە پەلا ڕاگوزارێکەکەم بەناو کۆمنتەکانە کاکەوە لێت بیارەی کە هونەرمەندێکی ناوچەی هەورامانە دنیای دڵ و گوڵ و دنیای ڕێز و سڵاوی نردووە ئێمە ڕێز و سڵاومانێ بۆ جەنابێت هەروەها خۆشەویستان کاگوریاشکراو دەستان خۆش بێ کاک جەزای بەڕێز سەرکەوتوو بن زۆر سوپاس بۆ ساڕەنجە ئەکرەم هەورامی هونەرمەندی خۆشەویست برای کاکەرجمەن هەورامی هەموو ئەوان خۆشەویستن دەنگ خۆش دەنگن نەرزێک کاک ساڵح هونەرمەند جەلال سەعیدیش ڕۆحی شاد بێ وا بزانم بەو نەفۆسەوە گۆرانیاڵێت بڵێ وەڵام کاگەکرەمی براشێر هونەرمەندێکی دەنگ خۆشە کاک وەلید بیارەیە لە چاوانی کاک زاهەر بمێنی ئیشەڵڵا سپاس لەگەڵ ئێوایە قوربانە بم کاکە وەلیدجان کاکە حسێن پێنجێنی سڵاوتان لێ بەسڵاو بۆ تۆ ڕۆزەجاف خاتو ڕۆزەجاف پێشکەشکار و ڕاگەیاندکاری سەرکەوتووی ڕادیۆی سلێمانی ئەڵە سڵاوتان لێ بەسڵاو لە بەڕێزیشان زۆر سپاس وەلید بیارەی جایتە لە چاومان کاک حسێن پێنجێنی سڵاو بۆ هاوڕێی دێرینم کاک ساڵحی چایەکی کاک حسێن پێنجێنی کاکە زامام شەو ناتوە سڵاوی نادووە زامە گیان چاوانی زامە ساماڵ محەممەد سڵاوتان لێ بێت خۆشەویستان جابەجارە لە ناوبڕەکانە کۆمنتەکانی تریژە خوێنەوە خێنە سەرچاومان بۆ پەیوەندی تەلەفۆنی دەتوانن پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنی 0 ژماری مۆبایل 0 9 لە خزمەتانە بین کاکە ڕەحیمی باڵەبان کاک ڕەحیمجان زۆر سوپاس دەستان خۆش بێت من سوپاسی تۆکەم دەست و پەنجەی تۆش خۆش بێت زۆر جار لەگەمانە ماندووە بیت تۆ کاکە بابان چاوتان ماجەکەم کاکە گۆرانی شێستی قەڵە سڵاو بۆیە و ئازیز سڵاو لە کاک ساڵح کاک ساڵح پێنجێنی کاک ساڵح پێنجێنی هونەرمەندی دەنگخۆشی شوێنکەوتوو ڕێژکەی ئەحمەد شەماڵ کاک ساڵح زۆر سوپاس دەکەم کاک ساڵحی خۆشەویست کاک ساڵحجان ئێمەوە سەر تۆ من پێشتر نەمزانی تۆ خاڵی کاک ڕەزا جوولەکانی یا کاک ڕەزا خاڵی توێ ئەوە جارە بووە بەگرێ لە دڵمان هەموو جار لێم تێگەچێت جاری ترژەوە وەڵامە وەرگتووە سەر و سەر چاومە کاک ڕەزا خۆشەویستە وەڵام من خاڵی ئەوم تۆ خاڵی خۆی بە دەموچاوی پیررویوانە بووە وەسەوە خاڵی تۆ بەڵام کاکە ڕەزاجان زۆر پیری پێوە دیارە شکر تۆ لەخوا بەزیا بێ کاکە تۆ دایمە چواردۆرێ لە کۆڕ و کۆبنەوەی هونەریە ئەمڕۆ پەیوەندێکتان پێوە کردم کاکە میدیا لاو سڵاو ڕێزەنرم بۆ میدیا حسین بۆ تۆ هەموو کاتێ بەزیستەکانت چواردۆرێ لە بە حکمی ئیشەکەت کە کاک ساڵحی چایەکی تەمان یەکێکە لە چایەچێ دێرینەکانی شاری سلێمانی بەدەر لێ کە هونەرمەندێکی دێرینی ئەم شارەیە کاک ساڵح دایمە مەزیسی خۆش و خۆشمەزیس و چواردۆری پڕە لە هونەرمەندە دێرینەکانی ئەم شارە کە ئەمانە هەمووی خۆشحاڵیە بۆ ئێمە ئەبێتە دایمە کە ئەچین بمانێ دڵمان بکرێتەوە لەگەڵ ئەوانە هەموو کات ئەچینە خزمەتی کاک ساڵح و بەیەکەوە لێ بەدیداری زۆربەی لە هونەرمەندە دێرینەکان شاد دەبین ئێمە لێ هەمومان بەیەکەوە کاک ساڵحجان من ئەمێ ئەوە پێ بڵم کە تۆ سەرەتای لاوەچی لە هەفتاکانەوە گۆرانی بڵێوانە وە کلیپی زۆر کۆنیشت هەیە ئەو کاتە پێسا پێوترە کلیپ ینی بڵێن گۆرانی زۆر بەرهەمی کۆنە هەبوو لە تەلەڤیزۆنی کەرکووک گۆرانێک بوو زۆر لەو کاتەیە خۆی کردبەوە لە بەرەوەی گۆرانی میلیەکان نازم زۆر شەوەی مە لێرە باسی هونەری میلی ئەەکەین منەڵم هونەری میلی ئەمە هونەری میلیە کە ئەحمەد شەماڵی ڕەحمەتی پێشکەشێکەوە ئەوە جەلال سەعیە ئەوە مەحموود محەمەد و کاک میدیا و ئەتا چاوشین و ئەو جیلەی کە هەبوو بەڵام ئێستا شتێکی تر من جارویە گریانمێک کە باڵێن هونەری میلی شتێک پێیا بۆ پەنجانی بەیقاعشی ئەلکترۆنیە خۆی ڕات و کابراژی تر بە ئارەزوو خۆی هەرچی هاو بەدەمێڵە ئیتر باش و خراپ و ئەوە شێستانەوە ناو هونەری میلی ئەمە نابێ بەکارە سات ئەم هونەرە ئێمەش ئەم هونەرە ئێمەش ناشوێنێ ئەم هونەرە وێران ناکات بەڕێی تۆ طبیعی زۆر ڕاستە خۆی زەربوونەی و ئەم شتانە ئەو مامۆستا خۆشەویستانە وەڵاهی ئێستاش هەر ئەوانە خۆشترەوە بەرەوانە سەرکەوتوترن وەکو بەفرێک وایە چۆنە موزستانەیە بارێ و قەت کۆن نابێ کاک ئەحمەد گۆران ئەدمینی پیجی یا بەڕێوەبەری پیجی جەلال سەعیە کوڕێکی گەنجی زۆر خۆشەویست ساڵە هیوادارم کاک ساڵا یادەوەریش خۆی مامۆ باسکە لەگەڵ هونەرمەند جەلال سەعید یادەوەری تێ لەگەڵێ وەڵی یادەوەری ئەرە وەڵی زۆر جاراتوە بە ڕەحمەت بێ و ئەم شەوی لە هەموو شەوێکی خۆشتر بێ کاک جەلال
هەچی جارێ بەهاتایە بۆ لای کاگاسوی کاکە برا ئەوان ئیتر بە ڕۆژەکەی لای من بوو هەتا ئەو کاتانەی وەختەکەی تەواو بوو ئێمە ڕۆشتینەوە زۆر خۆشەویست بوو کاتی نەخۆشەکەی هەرچوون بۆ لای کاتی ئەمری خواشی کرد هەرچوون بۆ تازەکەی لە مزگەوتی سەواف بوو بەڵەوەی کەسێکانی زۆرم خۆشەویست پیاوێکی زۆر بەڕێز بوو وڵا هەموو کوردستان خۆشویست هەنەمەدێکی خۆنەویست بوو بەڕاستی هەمومان خۆشمانەویست با بچینە لای گۆرانی تر من پێم خۆشە بۆی شەوەکە بڕازینەوە بە گۆرانی سێگاکە با من حەزەکەم ئەگەر کرێ ئەو فاتمۆشەیە من خۆمیشێکم لە هەوادارە سەرسەختەکانی کاک ساڵح ناوبڕە بەڵە باشە هەچینە لە ناوبڕێک بۆی هەندێک ئامادەکاری پێێنینەوە خزمەتە
والله وصلي يا اخوي يا شام يا تايازي يا شاي يا تايازي يا شاي رولا لدى السريخ يا تبين ربي قريب دويان تبي قريب دويان جان واسطوي سيد نسيتو يوم زين سيداي ومعايا فاياتم جانس جية بابو بيسان أي هوايا دوما ياسمنو ومدا يستايا کاسم پێنجێنی نووسێتی سڵاو ڕێزمانەیە کاک ساڵح هونەرمەندێکی خاچی خۆشەویست پیاوێک لەگەرک سەرشەقام بەشێک لە جوانیەکەی کاک ساڵح هیچایەتیانە لەگەرک سەرشەقام بە کاک ساڵح حەوجوانە گورباغ ئەحمەد عینەشەد سڵاو ڕێزی نادووە زۆر سپاس کاک کەمالی کاکەمە ژێوار کاکەمالی ئێسای ژەڵە سڵاو ڕێز بۆ جەنابتان ڕێزمەی بۆ برای خۆشەویست کاک ساڵح کاکەمە چای مەجەم کاک وەلید بیارەیی جارێک تر سامۆ زۆر سپاس خۆشەویستان کاکە ئەلان ڕەفیق ئەلانی خۆشەویستی هەمومان هەڵە سڵاوتان لێ بێ دەستان خۆش بێ دەنجی کاک ساڵحی چایەکی دەنجێکی ڕەسەنە دەگمەنە تەمەندرێژ بێ سەرکەوتوو بن کاک زای خەمخۆر و گوڵ زۆر سپاس کاکە ئەلانجیانی غایبی عاجز گلەی بێ لێرەوە تاکو لە ناو ڕادیۆکەوەی تر بە شەپۆلەکەی بۆ بێگلەیەکە سامان عمار ئەڵە سڵاوتان لێ بێ زۆر سپاس کاک ئەردەڵان قاسمی هونەرمەندی دەنگخۆش لە شاری بۆنی ئەڵمانیەوە دەستان خۆش بێ زۆر سپاس یەکەم کاگەردەڵانش گۆرای مابلیە لەو دەنگێکی زۆر خۆشی هەیە کوڕەکی هەر خەڵکی ئەم شارێ و زۆر هونەرمەندێکی دەنگخۆشە کاکە سەرجەماڵ سڵاو گۆرانی ئەیلەمینە منم زانی داوایەکەن کاکە هەر من نیم بەڵامەوە بەسەر چاوم کاکە حسین پێنجێنەڵ ئەو شەوەی گۆرانی ئەیلەمینە لە کەناڵی تیڤی کەرکووک دابەزی لە خزمەتی کاک ساڵحدا لە لای ماڵی خۆمان لە نزیک دوکانەکەی دانیشتبووین بەبێ مۆبایل و بەبێ پەیوەندی ئەلکترۆنی لەسەر شۆستەی دوکانەکەی بەڕێزیان لە چاوەڕێی گۆرانیەکەی ئەم هونەرمەندە جوانەدا بووین خۆزگەم بەو ساتە ساڵام محەممەد دەڵێ دەنجی ڕەسەنی کوردی و مەجلیسی هونەری بەمانای هونەری لای جەنابتانە زۆر سپاس کاک بەڵند جەمال کاگەردەڵان قاسم جارێکتر کاکسین پێنجێنی ئەلەستا بۆ بەرنمەیە کاکە سەرجەماڵێ ئەم کاتتان بە شیوای بەردەوامیتان بۆ خوازم سڵاو لە هونەرمەند کاک ساڵح با بۆمان بڵێت بە یادی جاران دەستان خۆش بێ کاگەدەڵان قاسمای دەستان خۆش کاک زای خۆشەویست بە خێراتنی میانە بەڕێزەکانەکەم زۆر سپاس بۆ هونەرمەندی خۆشەویست کاکە ئەردەڵان قاسم کە بەڕاستی هیوادارم لێرە بۆ ئەویش لە خزمەتی یابووینەیە ئەچینە لای گۆرانی تر هەمومان بێکەوە لە خزمەتان نابین چاوتان ماچەکەم پەیوەندیمان هەیە بەڵە باش پەیوەندیەکمان هەیە لە خزمەت یابین سڵاو ڕێز الو سڵاو جانەکەم لە خزمەت هابین من حسين بينجني حزم كرد بخمة سر
کەسایەتی کاک ساڵحی بەڕێز کە لە نزیکەوەی ناسم سڵاو لە پێشا بۆ ستافی و بەرنامە جوانە و بۆ پێشکەشکار و دەست و پەنجەی ئەو عازفانە و لێرەوە چاوی کاک ساڵحی بەڕێز ماچەکەم ڕاستی ساڵانێکی زۆرە و پیاوە بە دەست و پەنجەی خۆی ژیانی خۆی بەدیهێناوە و پیاوێکی زەحمەتکێش و گەنجێکی جوانی گەڕێکی سەرشەقام بووە لە هەموو بوارەکانی ژیانە توانیوە حرمەتی خۆی ڕابگرێ و ڕێزی سەدان خەڵکی هونەرمەند و جوان و کەسایەتی لا بووە ئێمە وەکو خۆمان من وەک کوڕێکی ئەو گەڕەکە و هەچەنەو لە من گەورەتر بۆ بەڵام بەڕاستی هەموو کاتێ وەکو برایەک و هونەرمەندێکی عەزیز سێرمان کردووەوە شانازیشی پێوەکەین کە کەسایەتێکی وە لە گەڕەکەکەمانە هەڵکەوتووە و لە شارەکەمانە و بەڕاستی دەستیەوەش خۆش بێ کاک ساڵح بەڕاستی ئەگەر بڵێم هیچی کەمتر نیە لە ڕیزی ئەوانەی لە پێشەوەی هونەری کوردین و هیوادارم تەمەند درێژ و دڵخۆش و کامەران بێت و دەنگە زوڵاڵەکەی هەر بەردەوام بێ لە دەنگی هونەری کوردی و ڕەسەنی گۆرانیە و ببورن کە کاتم زۆر گرتن تەنا حەزم کردوک و کەسێ شعوری خۆم دەربڕم بەرامبەر بۆ هونەرە جوانە هونەرمەندە جوانە زۆر سپاس کاک حسێنجان من چاو ماچەکەم زۆر سپاس کاک حسێنجان منش بە تەواوی هاوڕام منیش شانازی بە ئەگەر هەچ کاتێ باسی هونەری میلی ڕەسەم کرێ شانازی بە کاک ساڵحی چایچیەوەکەم و هەوڵ ماوە لە خزمەتی بم هەندێک کۆمنت هەیە بەس من حەزەکەم پێشەوە بچینە لای گۆرانێکی تر کە ئەگە ئامادەمان کردبێ لە خزمەتانە بین ئەوە نەمەدەکرۆ بەڵە باش بەڵە باش ساكي من التاقد ضاريا خوشي ساكي من التاقد ضاريا وناشي بضي من الفر لا زاريا وناشي بضي من الفر لا زاريا لزارا زياتير دزاني استجمين لزارا زياتير دغبو دسوتي منا وكبشكو يا غير دغبو دسوتي منا وكبشكو يا غير بعدد من آل درقادان يشتين كرد بعدد من آل درقادان يشتين ساو كرباتير من أبو عاشق وشتين ساو كرباتير من أبو عاشق وشتين
هاغي لمنالو أمينا سردك ساوية هاغي لمنالو أمينا سردك ساوية كل مبيني منار مقلامية كل مبيني منار مقلامية دەم خۆشکە ساڵەجیان دەستان خۆش بێ سوپاسانەکەم پەیوەندێکمان لەگەڵا چین لای پەیوەندیە سڵاو و ڕێز بۆ جەنابتان سڵاو لە بێ کاکجێزار سڵاو لە جەنابێ سڵاو لە میوانە بەڕێزەکان بە خێراتیی گەرمیانەکەم سڵاو بۆ خاتوو ئاشنا مانگی ڕەمەزان و هەم جێژنی ڕەمەزانیشان لە یەکەم سڵاو بۆ خاتوو ئاشنادڕایی پێشکەشکار و پەیامنێرە سەرکەوتوەکەی ڕادیۆی سلێمانی سڵاو بۆ تۆ قوربانی تۆم برا گەورەکەم کاکجێزار لێرەوانێ دەستی یەک بەیەکی کارمەندانی ڕادیۆی مەڵبەند و چاویان ماجەکەم لێرەوە پێتان ئەڵێم ماندوو نەبن لەشتان ساغ بێ یەک بە یەکتان سلمانتان کە بەڕاستی ئێوە کادرن ئێوە هەڵگری ڕێوازەکەی مامن سلمانتان جارێکی کاکەوە ئێوە هەرگیز کۆڵ نەدەرن هەموو کات ئێوە پەناو پشتیوانی ئێمن بۆ سەرکەوتنی ڕادیۆ بۆ پشتیوانیکردنی بە دەرەجەی یەک تۆ کاکجێزار تۆش نمونەی بەڕاستی نمونەی لە ڕادیۆبی لە هەر شوێنێک بی سلمان دوودا کەوا کەسێکی خۆبەخشی بە گیانی خۆت بە ماڵی خۆت خزمەت بە ڕێبازەکەی مام و بە ڕادیۆی مەڵبەند دەکەی هاوڵاتیانەکەی بە کەسانی کەم دەرامە دەکەی لێرەوانێ دووبارە من دەستخۆشی یەکەم کاکجێزار من سپاس میوانانە دەکەم کە ئەمڕۆ ڕادیۆ مەڵبەندیان ڕازان دەوانێ بە دەنگە خۆتەکەی وڵا بەڕاستی خات و ئاشناجا منش بە ناوی تۆشەوە بە ناوی خۆمانەوە بە ناوی هەموو کارمەندای ڕادیۆ سپاسی هونەرمەندە خۆشەویستان ناکەم کە هاوکارمان بۆ سەرخستنی ڕادیۆ خۆ دەزانێت ڕادیۆیەک بەم ئەو دیکۆرە بەڕاستی خۆم جاریوەک ئێمەناوە دڵمە گیرێت لەبەرەوە چەند ساڵە نۆژەن نەکراوەتەوە بەو ئیمکانێتەوە ئەوە کاکەڕەوەندم چەند شەو ماندوو کردووە ئەو هەموو خەلەلە هەیە و هەموو کێشەی تەکنیکی هەیە بەڵام هەر بەردەوامین لەم ستودیۆ خەنجیلانەیە بۆ ئەوی ئێمە بیستەرمێنین کە هیچ شتێک ڕامان ناگرێت بۆ خزمەتی ڕادیۆکە و بۆ خزمەتی ڕادیۆ سلێمانی ئەوە دڵسۆزی کارمەندانی ناو ڕادیۆیە کاگە جەزاگیان بە جەنابتەوە بە هەر هەمویانەوە من دووبارە چاویان مادەکەم جێ خۆشێتی لێرەوانێ من پەیامێ بنێرم کاک جەزا بۆ هەموو ئەو کەسە خێرخوازانەی کە ئێمتوانیان لە ماوەی ئەم 4 مانگەیە بە مانگی ڕەمەزانیشەوە هاوکاری ئێمە بن بۆی بتوانین ئێمە هاوکاری ئەو خێزانانە بکەین ئەو کەسانە بکەن کە باری داراییان مام ناوەندا یاخود بەهۆی ئەم زڵوفۆکە ڕوبەڕووی هەرێمەکە بۆتەوە و ڕوبەڕووی شارەکەمان بۆتەوانێ ئێمە بتوانین دەستگیرۆیان بکەین کەم بێ تا زۆر بێ لێرەوە پێیان ئەڵێن نمونەتان زۆر بێ خوا بۆ شاری سلێمانیتان بێڵێ شاری سلێمانی هەتا خاوەن ئەم کەسایەتیانە بێ هەرگیز چۆک دانادا هەرگیز برسێتی بەخۆیەوە نادینێ دووبارە دەستخۆشی لە تۆژەکەم لە بەشی هونەرمەندانەکەم کاک بورهان کە زۆر مادون ئێوەش بە هەموو هاوکارانی خۆمەوانێ کە زۆر کاتێ بۆ بەرنامە ئەیان هێنینەوانێ بە تایبەت ڕەوەند کە زۆر ماندووە شەوانە ئێنینەوانێ یا من زۆربەی کاتێ بێزاری ئەەکەم بەدانانی ڕیکلام و هەنێشتی تر من چاوی یەک بە یەکتان ماجەکەم کاک جەزا دووبارە من پێ دەڵم هەموو کات پشتیوانتە ئاشنا دڕەیی لە هەر شوێنێ بی من لەگەڵتان دڵنیا بە پشت و پەنا دەبم ڕێز و خۆشەویستیم بۆ میوانەکانی دووبارە سەرکەوتوو بن و لێرەشەوە بە ناوی هەموو ئاتیزانەوە پیرۆزبایی جژنی ڕەمەزان لە شاری سلێمانیەکەم و لەو میوانە بەڕێزانە من هیچم نەماوە تەنها خۆشی و دەستخۆشی بۆ تۆ کاک جەزا و بۆ میوانە بەڕێزەکە سپاس بۆ خاتوو ئاشنادڕەیی پێشکەشکاری سەرکەوتوو پەیامنێرە سەرکەوتوەکەی ڕادیۆی سلێمانی من سپاس یەکەم ئەمە یەک شت ما بوو پێشەوەی ئەو دایخستەوە بەڵام حەزەکەم ئەو ڕاستی بگێنم داچی بەڕێزیانم ساڵ نیازی حەجێ بوو بەڵام ئەو خەرجی کە داینە و حەج دوێنێ هەمووی کرد بە سەبەتەی خۆراک و لە ڕێگەی ئێمەش چەندین بەشماگەیانە ماڵی کۆمەڵی هونەرمەند کە پێویستی پێی بوو لەو هونەرمەندانی کە یا ئەو کەسانی کە پێویستیان پێ بوو بەڕاستی و جێی شانازیە من سپاس یەکەم پەیوەندێکترمان لەگەڵای کاکەمال گیان شەو باش شەو باش کاک جەزاکیان دەمەوە باسانە خواتان کاکەمالی خۆشەویست کاکەمال ژێوار کاکەمالی برای گەورە تۆ برامانی خۆشەویست برای گەورە دەستخۆشیتان دیەکەم بەڕاستی ئیشێکی زۆر باشە کردووە کاک ساڵحی هونەرمەندێبان کردووە ساڵە گوڵی ئەەکەم بۆ ئەو بەرنامە جوانانە بەڕاستی نمونەی کاک جەزا کاکەما تۆشم وکاتێ دەسۆزی هونەرمەندان بوویت و لە ناومان بوویت و برامانی خۆشەویستی با قوربانی چاو ڕێزمێ بۆ ئەو سافە جوانە ئەرچەند بە خزمەتیان نەگەین بەڵام چاویان ماچەکەم یەک بە یەک
من زۆر سپاس دەکەم کاکە ماجیان دەستخۆشی دەکەم کاک دەزاجان نمونە زۆر بێ ئینشەڵا بۆ هونەرمەندان بە تایبەتی بۆ شارەکەی خۆمان زۆر سپاس کاکە ماجیان تۆ چاوی منی هەموو کاتێ ڕێزی تایبەتم بە مامە ساڵح بگەینە زۆر سپاس گەورە بە قوربان ئەمرێ بە ساخم کاک دەزاجان هەشاد و سەرفراز بن ئینشەڵا زۆر خۆشەویستی کاکە ماجیان ئەمێ بچم بەلای کاکە بە قوربان کاکە ماجیان زۆر دنیا ڕێزمانێ بۆت کاک هەڵوێزیان من ماوەگرم پێش دیار بوو هەر حەزم من لە خزمەتا بم من هەمووتان بەسەرەکەمەوە خاستان و ژانیارەکانی زەرب و باڵەبان لای من زۆر بەیاخێکی گرنگی پێم چەندی شۆ داوای لە بردنەوە مەسەعادل کرد کە هاوکاری هەمیشەی بەرنامەکەی وتم هەندێک بەرنامەوە پێویستەکە هەر زەرب و نەیبێ ئەمە نەریتە زیینوو بکەمەوە تۆ ئەو کاتە دیار بوو بۆنەی باری تەندروستیتەوە خۆرگتەوە نەبوو ئەم شۆ لێرێ زۆر خۆشحاڵم هەرچێک شت دێت توانێ بیڵێ و مای لەبەردەم پرۆژێکی لە ژەنێرە گەنجە جوانەکان کە بەڕاستی هونەری میلی ئەپارێزی لەگە کاکە باوان بۆ زۆر بە جوانە من هەموو شوێ بە باوانە لە ماشەڵە دوێنێ کاک عمەرمیشایی و نەشەیەکی زیاترم هەیە لەگەڵ زەربەی باوانە کاک جەزا سەرەتا من دەستخۆشی بەرنامە خۆ دێخم داوای لێبر نەکەم کە چەند جارە بیوتم مەجارن مەبیان ئەمەلیات بووم کاک جەزامە لەو بازاڕە بووین ناوی کەس بینیم تەشی بێرین ئەم شو من لە بەرنامەکەی تۆیان بەیانی باڵەماژنێکی بەڕێز هەر کامیشیان بێ گەورە بێ لە تەمەری خۆمانە بێ بۆ نمونێ بە کاک جەزا کاک جەزا ئەم شو کاگەڵوێزمە بە من بەرە لەگە خۆتە بۆ نمونە بە پارێکی کەمێن تۆ گەل لە خۆ ڕابینی ئەم باڵەوانای هەمومان باڵەماژنی لەو بازاڕەکە باڵەماژن ئەسف کرد باڵەمانەکە شەرمی هیچ کەس نییە تە پێویست ناکات تۆ بڵێ من بەرە هەڵوێزمە بە باڵەماژەمانەیە 30 ساڵە باڵەمان لێە پەلی زەڕب لێرەکەمی گوتوتێتی بە هەڵوێز مەڵێ بۆ بڵێ داوای یەکەم کەسایەتی هونەری خۆشە ئەگەر منافەزای هونەری خۆشە بەس کەسایەتی شتێکی ترە و هونەری شتێکی ترە من هەمووتان بەیەک چاو هەمووتانم خۆشە زۆر ئەمە چەند جارێ باوەڕتانە بێ هونەرمەند تاسە دەستقان دژایەتی مەشەکە بەس من حەزم کرد بێتم بەرنامەوە نەهات لێنە شەو لێرەوە لە بەرنامەکەمەوە بەرنامەکەی ئاراسەوە سڵاوم بۆ نردووە من کەستان عی جیاوازی ناکەم شانازیشتان پێوکەم کە هەر هەمووتان ئەو ڕێچکە هونەری میلیاگرن ئەو دیاردەمانەیە کاک جەزا باڵەماژەنەکان هەیە زۆرن هەمیان بەرامبەر من تایزە بە کەس نەوتووە ئەو نافەسە هونەریە هەر هەیە قەت بە کەس نەوتۆ فڵان هەمیانە چنواڵێ گوێ مێرە دڵی گوێویستی باڵەوانە جوانەکە دێن بە باڵەوانەکە وەڵامینەوە پۆستەویدارە و بە ئەچینە لای بەرهەمێکتری کاک ساڵە جان بەرهەمێکتر هەیە دوای ئەوە چینە لای کاک جەزا ئەحمەد شەماڵ بەرهەمێکترمانەیە ئەو کاتە من بۆتان چۆڵەکەم بۆ دیاری بەرنامە هەردووکتان بەیەکەوە بە ئەیڵێن و بۆی مەجارە بێ لە ستۆدیۆ بەڵام ئێستا جارە بەرهەمێکی هەیە دوای دەچینە لە ناوبڕێ بۆی تۆ ئیستراحەت پێ زۆر باشە بەرهەمێکی خۆش شێمانگەڕێنێتەوە بۆ سەردەمی بڵام هەفتاکان و هەشتاکانم گۆرانێ سێمانە ڕاستە گۆرانەکەی ڕۆژهەڵات ئەمە تۆ أري ناس كول جان مقري باري خول جان مقري ناس كول جان مقري خير كول جان مقري دور السرقة أبرم بدل بجان بقري دور السرقة أبرم بدل بجان بقري سرشان بخشو بلاوا صوف السرشان بخشو بلاوا شراوي آيامي عطر قلايا أقر جبا أردن بوزو تساوا
سقي مسوم وزهمك ولويتو سقي مسوم وزهمك ولويتو قربان ملايكي رولة سميدم في داي وردا آخر دوري دميدم في داي وردا آخر دوري دميدم ناس كل جان مقري خد كل جان مقري ناس كل جان مقري تاج كل جان مقري دور سرقة أبرم بدل بجان مقري دور سرقة أبرم بدل بجان مقري دەم خۆشکە ساڵجان ئەچینە لای ناوبڕێک بۆی بەرگەی دومی بەنامەکە پێشکەش بکەین لەگەڵ هونەرمەندی میلی دەنگخۆش کاکە جەزای ئەحمەد شەماڵ بۆی کاک ساڵح شوێک بە دوای گەڕین و لای کاک ساڵحش بەرهەمی تریمەوە بەرهەمێکی شادەماوە بیرمان ناچێت ئەچینە لای ناوبڕێکەوە گەڕینەوە خزمەتان خۆشەویستان بیسەرانی رادیۆ سلێمانی گەڕێنەوە خزمەتان سوپاسانەکەم بۆ هەموو گوڵ و بۆ هەموو کۆمنتە جوانی نووسن من هیوادارم هەر کەسە و لای خۆیەوە ئەگەر بتوانن ئەم لایڤە شێرکەن بۆی زۆرترین بینەری هەبێت چاوتان ماجەکەم گەڕێنەوە بۆ پێشکەشکردنی بەرگەی دووەمی بەرنامەکە لەگەڵ هونەرمەندی دەنگخۆش نەوەی هونەرمەندی ناسراوی گەلی کورد ئەحمەد شەماڵ کاکە جەزای کوڕی هونەرمەندی نەبەر ئەحمەد شەماڵ کاک جەزاجان بەخێربی ئێمە بەڕاستی هەموو کات حەزەکەین تۆ بەسەر بکەینەوە بەڵامی تر بەرنامەکان وانە بووە بەڕاستی چەند ساڵ دابڕێن ئەو ماوەیەش ببنی قەیرانەکان و ببوونەی نەخۆشی کۆرۆنا و ئەو فەرتەنەی کە هەبوو ئەو کەرەنتینەیە بەڕاستی هەموو لێکتری دابڕاومان کەوتونە تا قەیرانەوە تر خۆ دەسەڵات نییە بەڵام ئێمە وەکو هونەرمەندانی میلیەوەی بۆمان کرابێ هەموو کاتیادی نەمر ئەحمەد شەماڵمان کردوێتەوە تاجی سەرمانە و تاجی سەری هونەری میلیە لای ئێمە ڕەمزێکی پیرۆزە بۆ هونەری میلی من چاوتان ماچەکەم دەستان دیارە کاک جەزا ڕاستە بەڕاستی ئێوە دەستان دیارە و دەست هەر کەس یادێکاتەوە دەستی خۆش بێ و چای ماچەکەین من سپاسەکەم کاکە جەزاجان ئەمانە بچینە لای گۆرانێکی میلی خۆش وەزام گۆرانی باوکی ڕەحمەتی تا گۆرانی ئەحمەد شەماڵ یا ژووتێتی بەڵێ حەزەکەم تۆزێک هینی لەسەر بم باش بەڕاستی ئەمڕۆ حاڵەتێک هەیە یعنی گۆرانیە گینی شخصیەکە هەندێک گۆرانی هەیە لا ئێستا حالیان لە ناو شارە لە ناو هونەرمەندانە باوە
بۆ نمونە لە شەقامی سەر شەقام ئەمە مرشی ئەحمەد شەماڵ هەتا ئێوارە تۆ گۆرانی بێژمان هەیە یعنی پێ عیبێڵی منە وەڵا شعرەکەشی خۆی شعرەکە بە نەش باسی گەرەجێکی خۆتانی کردووە لە چۆ وڵانی لا حەمامەکەی نووری لە شۆوێت و لە هەر خۆی گۆرانێکە بە ڕاستە گۆرانێکە لە ئاوازەکەی مامۆستا محەممەد ماملێەوە نزیک ئەوە جیرا بەڵام مامۆستا عادل حەمەکەری مەڵێ ئەگەر ئەحمەد شەماڵ دەستکاری هەشتێکی کرد بێ کردوێتی بە مۆرچی خۆی يعني لا يبدو ولا سر أوينا باكم جمل شقام استشقام ببيت يبغين هم كاتي الرئيسي جواز ما بولم أحمد شمال تنانت موسيقى شينا دني أحمد شمال زوجة بضربك وجمل يبوا هیچی نه یعنی دەنگ مۆسیقاکە لە دەنگایەتی ئاوازەکەی تیایی قاعەکەی تایە شعرەکان ئەمنە ڕازگویانە ئەڵێ من دوێنە شەو لە بەرنامەکەی تریشە باسم کرد و لە بەرنامەی چەندی هونەرمەند داوتومە ئەڵێ هێندە ئەرزم دەست ناکەێ بەقەت لە پەدەستێ یا بەقەت بەری کراس ینی هەتا ئەوە بە ڕازگویانی باسی ژیانی خۆیەکە یا باسی هەژاری و باسی کە چۆن هەژار بوو چۆن ژیانی بەسەر بردووە بەڵام بەداخەوە دوای نەمانی من دەستی دکتۆر تەها ماچەکەم زۆر سپاس و سۆزی هونەرمەندانە دوای نەمانی پەیکەری بۆ کرێ بەڵام کە لە ژیانە نان نێبی خۆ هونەرمەندەوە کارەسان بەتاکید کاک جەزا ئێمە با نەبێ بە مەسەلەی بڵێن وڵا دایمە باسی غینی خۆیانەکەن بەڕاستی من بە بۆچوونی خۆم ئێمە غەدت لێکراوترین جیلی هونەرمەندانی لە هەموو سلێمانام و کوردستان خانەوادی سەڵات داودەش بیزەبت بەڕاستی بەخوا ئێمە مەخدوورترین بەڕاستی ئێمە زۆر مەخدوور ئەو خەمانە هەمووی بەبا بکەین لەگەڵ گۆرانیەکە بەڕاستی خەمەکان زۆرن خەمی ئەوەی کە لێرە لە کووردا هەر وتراوە زیندوو کوژی مردوو پەرستوانە هەر چەندە ساڵن وانەماوە هەندێک هونەرمەند سواز بخوا هەتا خۆیان لە ژیانە بوون بە زیینوی پەیکەری خۆیان بینی بەڵام بەخوا من نابێ بۆی کە تۆ نانێک بووی بە هونەرمەند نانێکی هیچ بتوانێت بە بەرهەمەکەی خۆی بشی لە هەز وڵاتەکە بێنەوەی نەوەکانی دوای ئەحمەد شەماڵەشە بێ لە ئەگە مافی کۆپیڕایتە بووە لە بەرهەمەکانی خۆی بژێ پێویستی بە کەس نەبوو لەسەر بۆشی سەقاتەکەن فەرموو بابچێنێک لەبەرگارات بووم دیمیارم سوار بوو لەبەرگارات بووم دیمیارم سوار بوو چاوی بە من کایە زۆر شارمەزار بوو ئیتر نایەمە ماڵتان دەبڕۆ حاشا لە حاڵتان سەر بێ حاشا لە دیارتان دەسم دامێنی تۆ دەردەم کاریە ئیتر نایەمە ماڵتان دەبڕۆ حەوشا لە دیارتان سەر بێ حەوشا لە حاڵتان پەسەنم کردووەوەی پەسەنم کردووی لە ناو جوانان بە سۆم هەڵبژاردووە ئاغنیا زۆر ڕیازی دڵی خۆمم بۆ ناردووی لە هەروەیەک شایی و بەزم و سەیران کراوە لەلایەک شایی و بەزم و سەیران کراوە من چوو چاوم بۆ تۆ گێڕاوە چونکەم
لەسەر جوان یەکە دەبام کێشە تتواك خلقا على ذات المشير لسكامي سركارس لسكامي سركارس خوينا من كوامس أمكن ليالي هري وكم وعيد اسمه فارس أمكن ليالي هري وكم وعيد اسمه فارس ڕۆحی نەمر ئەحمەد شەماڵ شاد بێ بەڕاستی کە گوێبیستی و گۆرانێنابی ئەگەڕێیتەوە بۆ کوچە و کۆڵانەکانی سەر شەقام و سەرکارێز و چوارباخ و مەڵکەنی و کانێسکان و یعنی هەموو سلێمانی لە دیمەنەکان هێتەوە بە چاوت کاکە سەرکەوتەمینی ڕۆژنامەنووس دنیای گوڵ و دڵی نردووە چاومانی کاکە سەرکەوتجیان تۆ خۆشەویست و دڵسۆزی هونەرمەندانی کاکە ئەسۆلۆری ئەحمەد شەماڵ تاجێ لەو لەمانە دەستی خۆی بەڵای نازەمە بەستی چێ بە زیارەڵە هەتا مردی کاک ئاسۆجیان دەستی خۆش بە سپاس دیارە باسیەوەکە کە کاک ئەحمەد شەماڵ بە هەژاری ئەترەوە ژیانی هونەرمەندانە من دوای بیرۆرێکمە لەگەڵ ڕەحمەتیای ژەرمەوە کاک سەرکەوتەمینەڵە کاک جەزای گوڵ و دڵ زۆر سپاس دەکەم سڵاو کاگەران ڕەفیق سڵاوتان لەبێ بەگشتی کاکزا و کاک ئەحمەد شەماڵ هەبژین سپاس دەکەم کاگە زەمن جارێک لەگەڵ ئەحمەد شەماڵی ڕەحمەتیە باوکی بەڕێستان من و کاک خالیدی کە سوم کاک خالید محەممەد و هەروەها کاک ڕەحیمی نەوی کاکە شێرەی زەڕب بان کرابووین بۆ نازانم بۆنەکە چی بوو لە کاتی ڕژێمە دیارە و کەسی کە بانگی کردبوونێمە نەمازانی دوایی مستەشارێک بوو کە چوین لە لای تەنچی ئاوەکەی سەرەوە لە شوێنی ئەو تەنچی ئەوەی کە ئێستا ئاو دابەشەگرە و کاتە بۆ هەموو سلێمانی لە لای چاڤیلاندی ئێستا کات لەوێ کە دەستمان کردبان کە بەڕاستی وتم لەوانەیە هەر هەمومانیا بگرن یا بکوژن لەسەرەوە بەڕەحمەت بێ کاک ئەحمەد دەستی پێکرد بۆ مەقامەی کە بینیوانە هەمووی جاشن و کۆمەڵە کلاش کۆڤینان کردەوە بەخوانێکی چند خەنجەروانەشی کرد بەخۆم بۆ مەقامە دەستی پێکردوتی کەرێک کورتانی زێر و تەڵابێ قامیشی شەکرد لە جاتی گابێ جاتی جابێ بەڵێ ئیزرائیل بێنە مەیتەری قەت تەرچی ناکات دەستی ڕاکێشا بۆ مستەشارەکەش قەت تەرچی ناکات ڕەوشی کەری بەڕاستی و ڕۆژە ڕۆژێکی زرسناک بوو بۆ من خۆم لەگەڵتان نابووم تۆشمان لەگەڵ مستەشارەکە زۆری نەکە باوکم نا باوکم وتی مقامێکی وت ئەوەڵ جاری بوو کە بێڵێ وتی سوێنتان بۆ خەم بە ذاتی خوا ئەوە دەستی ڕاکێشا بۆ خواڕوان دانیشتوتی هەرگا کردوێتی وەرکەری ژەی خوا ڕاستی من خۆم لەو حد ئەوە توازم لەو کاتی کە چوو بە لای مامەڕشەی ڕەحمەتی لەگەڵ ئەو کاتەش لەگەڵی بووم بەڵێ ئەو بۆ گوندی ئەوە تەکێ جەباری بوو بەڵێ جەباری بچیت بەڵێ ئەوش بیرۆریشی خۆش بە دیارە مامەڕشە کە بە ئەوەتەوە بجای تر شار ببینێتەوە یا مەسەرەن تێکەڵاوی خەڵک بێتەوە یەکەم ئاوەتی بوو کە مامەڕشە ببینێەوە بەڕاستی ئەو گەورەترین سەروەریە بوو مامەڕشە زۆر حەزی لە بەدەنگی باوکم کردبوو بەڕاستی اینجا پیاوێکی ناربوتی بۆم ئەبێ بۆم بێنی هەر چۆنێ بێ ئیتر باوکی شەمە و کاتە مەپازیان تێشتا و سێ بوو
ترێمە شوین لەگەڵی بەڕاستی یەکێ لە ڕۆژە خۆشەکان بوو کە من بینی بێتم بەڕاستی و ڕۆژانە خۆش بۆ یا دویادەوەری ئەحمەد شەماڵ هەرگیز زەیەد من ناچێت ڕۆحی شاد بێت کاگەرکان ماکوان لە سڵاو براکەم سوپاس کاکە سەباحی سنتور کاک سەباحجیان چاو ماجەکەم لێرەوە تاکو و سوید بیرتەکەین بەڕاستی خۆشەویستی سوپاس دەکەم کاکە سەباحجیان کاکە عوسمان عەبدوڵایی هونەرمەند ئەڵە من وەکو هونەرمەند عوسمان عەبدوڵایی سڵاو و ڕێزم هەیە بۆ هەمووتان زۆر زۆر سوپاس کاک سامان ئاغالەر سڵاوی هەیە بۆمان برای کاکبوران چای ماجەکەم کاک سامانجیان کاک ڕێبواری باڵەبان سڵاو و ڕێزمانێ بۆ کاکە ڕێبواری خۆشەویست سۆماخان ئەسڵاو لە هەمووتان بە خێراتنی میوانەکانەکەم ئەچینە لای گۆرانی کتێر بەدەنگی هونەرمەند جەزای ئەحمەد شەماڵ کە شوێنکەوتوی ڕێچکەی قوتابخانەکەی باوچێتی هیوادارم بێکەوە گوێمان لە گۆرانیی خۆش بێت. أروي بالأرزانة نفش بالأرزانة جل كي دوري سريع بخش بالرشانة بخش بالرشانة والله وادخل خالية أروي بالأرزانة نفش بالأرزانة أروي بالأرزانة نفش بالأرزانة جل كي دوري سري بخشو برشانة بخشو برشانة بالا وبرزية قد ببارجي أسترسي ويل والله كوتة تارجي أروي بالأرزانة نفش بالأرزانة أروي بالأرزانة نفش بالأرزانة جل كي دوري سري بخش برشانة بخش برشانة مشيت وشيداي نربجان دور دخاويم مشيت وشيداي كنجان دور دخاويم أروي بالأرزانة نفش بالأرزانة أروي بالأرزانة نفش بالأرزانة جل كي دوري سري بخش بريشانة بخش بريشانة دەستان خۆش بێ سوپاسانەکەم ئەچینە لای ناوبڕێکەوە گەڕێنەوە لای خزمەتتان بۆ تەواوکردنی بەرنامەکە پێشکەشکردنی بەرنامەکەمان بۆ تەواوکردنی بەرنامەی شەوچەر سلێمانی بۆ بیسەرانی کە خوازیارن پەیوەندی بکەن بە بەرنامەکەەوە توان لە ڕێگەی ژمارە مۆبایلی 1970 بەشداری بکەن یاخود لە ڕێگەی ژمارە مۆبایلی کۆڕک 1950 140 16ەوە و دواتریش
یەکێک وەڵامی کۆمنتەکانتان نینەوە سوپاستانەکەین ئەچینە لای گۆرانێکی شاد بە دەنگی هونەرمەندی میلی دەنگخۆش کاکە ساڵحی چایەکی کە گەڕانەوە خزمەتی. هستا بيانايا سويل بالا بيار هستا بيانايا دملاني بيدايا ساول خوانايا دملاني بيدايا ما يدسلم منايا قربان بالاتيم وقمي ودرانجية صادقوا بيوايا هر يقلا رنجية شيتي سيدايم بو بعلا من جية شيتو سيدايم اي بو دولا من دية اسمع سنويا دراس القمية اسمع سنويا ناسب ودنيا يقول لي مويا وقلبي توسع ولكن قابلي تويا قابلي تويا أقصر بلاويا صوفين ساشايا أقصر بلاويا شوراني عليا حتلو بلاويا يملين سليم شايا برشق ولا بلاويا
سڵاوتان لێبێ گەڕینەوە بۆ پێشکەشتنی بەنامەی شەوچەی ڕەمەزان نەوزاد کەریمینوس هاوڕێی خۆشەویستمان کاکە نەوزادە ڕۆژ حرمەتمێ بۆتان چەندی کۆمنتی تریشی ڕۆی بەڕاستی من چای ماجەکەم ئەوە کاک نەوزاد لە یەکێک لەم بەرنامانەیە میوان بێم بەڵێنتان هێمێ لەبەر خواستی زۆری خۆشەویستان بۆ ئەم بەرنمەیە لە دوای ڕەمەزانیش هەوڵین هەفتانەش بێگەرشەوی یەک بەرنامە بێ دوو بەرنامە پێشکەشتانەکەین بۆی بەردەوام بین. ڕزگا قەرەداغی هاوڕێی خۆشەویستمان کە هاوکاری هەمیشەی هونەرمەندانی میلیە دەستخۆشی مان لێکاڵە سەرکەوتو مسپاس کاکە نەوزاد جاری تر هەسڵاوی نادووە کاگەرکان ماکوان ئەڵە هەر بمێن بۆمان خۆشەویستان من هیچم نەماوە دیاری بەرنامەتان پێشکەشەکەم بەڵام ئەمەیە پێشەوە بەڵێنتان بمە کەس بێشەوە بەرنمەیەکی هەمان شێوە میلیمان هەیە بەدەنگی هونەرمەندی میلی ئەحمەد سەنگاوی کۆتا بەرنامە بێ کە لە مانگی ڕەمەزانی پیرۆز داتوانانی بێتمان خزمەتان بکەین هاوکات زۆ سپاسی کاکە باوانەکەم شەو سپاسی بێپیانمێ بۆ کاکە هەڵوێست کە هەڵوێستی زۆر جوان و هەموو کاتێ لەگەمانە بە بۆ هەچ کار و چارەکی خۆبەخشە بۆ هاوکاری کردوین مامە سەعادلەوە هەر مامەستا و خۆشەویست و هاوڕێ و هاوکاری زۆرمان بۆ لە زۆربەی وێزگەکانی کاری هونەریمانە زۆر بەڕاستی دڵسۆزانە هاوکاری کردوین کاکە ساڵحی چایەکی منم شەو بەخێراتن دەکەم خۆتەر چێکردنەوە بۆ ڕادیۆ سلێمانی بڵێ بەس ئێمە هەمویان پیانەڵێن بڵێ ئەتوانەی بڵێ لەو مایکێ بڵێ من ساڵحی چایەچیم داواکەم لەوانی کە حەزیان دەنگی منە گوێبیستی ڕادیۆ سلێمانی بن بەڕۆژە وەڵام من هەوا ئەوار هیواتیشی ئەسلیمە خۆشی ئەو کەسی کە هەواداری منە من لێرەوە ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو ئەو هەوادارە خۆشەویستانە ئەوەی ئەمان بینێ ئەوەی نامان بینێ ئەوەی گوێی لێمانە ئەوەی ڕۆژێک لە ڕۆژان گوێی لێمانە بێ زۆر سپاس یەکەم هەواداری ئەم ڕادیۆ خۆشەویستە بێت خزمەتی بکات بۆ ئەوەی گەشە بکات و زیاتر پێشکەوێ و بە یارمەتی کاکە جەزای خۆشەویست و ئەم مۆزیک زیانە خۆشەویستانش ئیتر ئەو مامۆستا من ساڵحی چایچیم کە من ساڵحی چایچی من ڕێزم هەیە بۆتان زۆر زۆر سپاسانەکەم هەواداری ڕادیۆ سلێمانی بن واللهی من شخصی خۆم زۆر یعنی بە پێشکەوتو ێزانم لەم نسبەتەکەما و کاکە جەزا هەوڵێکی بێپایانە بەڕاستی یعنی هونەر زیینوە کاتەوە و کەسانی کە کەوتونەتە پەنا و وەلان راون وڵی کاکە جەزا دەستی خۆش بێ بەسەریان نکاتەوە و دڵی ئەو کەسانش خۆشەکە کە غەریبن لە وڵاتان ڕێزم هەیە بۆ هەموو ئەوانەی ئەوروپا ئیشەڵا ڕۆژێک لە ڕۆژان من زۆر ڕێزم هەیە بۆیان ئیشەڵا ڕۆژێک لە ڕۆژان بە ئاواتی خۆیان ئەگەن بە شارە جوانەکان شاد دەبنەوە ئەم کوردستانە ئیشەڵا ئیسیقرارێکی تەواو وەرەگرێت هەموو کورد بە یەکشاد بێتەوە و ڕێز و سڵامی بۆتان زۆر سپاس جایتە شانازیتان پێوەکەم دیاری بەرنامەتان پێشکەشەکان پێشەی ماڵەوەی بکەم کاکە سەمەد عەزیز ئەڵە سڵاوتان لێ بێ سپاس خات و سەرگوڵخانمی بابانی خۆشەویست پێشکەشکاری سەرکەوتو و ڕاگەندکاری خۆشەویستی ڕادیۆ سلێمانی کە بەخۆبەخە چەندین کاتەکانی تەرخانەکە بۆ خزمەتی ئەم ڕادیۆ سپاس یەکەم نووسێتی دەست خۆش خەم ڕێوێنەکان هیوادارم توانین بێتمان خەم ڕێوێن بین ئەم شەو لە خزمەتانە بوون زۆر سپاس لەگەڵ دیاری بەرنامەیە من ماڵاویتان لێکەم و شەوگاتان شاد بێ سپاسی بێپیانم وەکو خۆم بۆ ئامادەکاری بەرنامە بۆ مۆنتێری سەرکەوتو و ڕادیۆ کاگراوەنتەها و بۆ ئێوەی خۆشەویست سپاسانەکەم خازینزە و خاتون هاغە لە خازینزە و خاتون هاغە لە خۆی جوانانی و لیرە یاڵتون هاغە لە خۆی جوانانی و لیرە یاڵتون قربان بالاد بم لا دور ديارا قربان بالاد بم لا دور ديارا دالي وانا وشيها والبيارا اضلي من وني زور شيطوارا
عرضنايا بينك عرضنايا هارون ذبيرتنا ما ضوايا يا ربي غورناك بروايا خدا ما من ببیاوا خدا ما من ببیاوا دست بشرم لو باقي سوا ناسرين خنم شولا من توروا ياري من عود البارة قصد مخالي لا يا روتا قصد مخالي لا يا روتا ظلم لقل ظل يا زوتا أو خلص يا كوتا أو خلص يا كوتا مالي بابيلتا يا ميشتم ممشي خركرنا يا ميشتم بوفا بومبزيشتم او كسني بوبنا اسكوشتم او كسني بوبنا اسكوشتم وي خانم خانم خان مولي يا لك زوانينا يا سكولي نخرب مسكن يلا ادولي جزوانا بيني ما ينقولي جزوانا بيني ما ينقولي يا اخوة دستان خوش بيه Stay there,